لە زۆر شوێن لە ژێر ناوی ئاهەنگ بۆ هاتنی سەری ساڵ، سەدان گەنج کۆدەکرێتەوە و بە شتی لاوەکی و بێسوود سەرقاڵ دەکرێن. بەڵام لێرە سەدان گەنج کۆبوونەتەوە گوێ لە پانێڵی ژیانەوە دەگرن. ئەوان دەیانەوێت ڕێنمایی بەسوود بۆ ساڵی نوێیان وەربگرن. ئەیانەوێت باشترین پلان دابنێن تا زۆرترین بەرهەمیان هەبێت. بەشداربووان بەم شێوەیە باسیان لە گرنگی ئەم جۆرە پانێڵ و کۆڕ و سیمینارانە دەکرد. زۆر سیمیناری ئاوا گرنگە بۆ نمونە بۆ گەنجەکان بە تایبەت کە لێسە سەرەتای ژیانیان و بتوانن ژیانێکی باشتر بگوزرێنن بۆ ئەم ساڵ بتوانن جیاوازی بێت لە ساڵانی تریان و مرۆڤ بە بەشداریکردن لە دوو شتی ئەوها ئەتوانێت خۆی فێرکە بە خوێندنەوەی کتێب و بە سیمینارێک کە ئیشەکانیان زۆر جوان بوو دەستیان خۆش بێ. زۆر زۆر سەرەتا دەستخۆشی لە سەنتەری نوری حیکمە ئەکەم بۆ ئەنجامدانی ئەم جۆرە کۆڕ و سیمینەرانە بەڕاستی بۆ ڕۆژگاری ئەمڕۆمان زۆرمان پێویست بەم جۆرە کۆڕ و کۆبوونانە هەیە دەستخۆشیان لێکەن و هیوادارین بەردەوام بن و نمرەشیان زۆر بێت. پێویستە بەڕاستی چکە تا ئێستا ئێمە ئەزمموی تەواوی ژیانمان نەکردووە ئەم جۆرە شتانە بۆ ئێمە بێتە ئەزمون وایە بە شێوەیەکی نەزەڕیە پێمانەوتێ بەڵام کاتێک کە گوێبیستی شتێکی وا ئەبین ئەتوانین چۆن بڵێین لە ژیانی خۆمانا بیکەین بە کرداری. دەستخۆشی لە ڕێکخراوی قوتابیانی کوردستان ئەکەم کە هەڵساون بە سازدانی ئەم پانێڵە، هەموو مامۆستایانی بەڕێز کە هاتوون لێرە ئامادە بوون دەستخۆشیان لێ دەکەم، هیوادارم نمونەیان زیا بێت، هیوادارم نمونەی ئەم ڕێکخراوانە زیا بێت و. ئیمساڵ بۆ ساڵی دووهەم ناوەندی زانکۆ پەیمانکانی سلێمانی بە هاوکاری. بەرپرسی ناوەندی زانکۆ و پەیمانگاکانی سلێمانی ڕێکخراوی قوتابیانی کوردستان. کە ناوەندەکەی بە هاوبەشی لەگەڵ لقی سلێمانی دەزگای نوری حیکمە بۆ پەروەردە و ڕۆشنبیری پانێڵی ژیانەوەیان ساز کردبوو مەبەستی کارەکەیان ڕوون دەکاتەوە و دەڵێت دەیانەوێت نەوەیەکی بەسوود پێبگەیەنن بۆ ئەوەی هەم بۆ خۆیان و هەم بۆ وڵاتەکەشیان سوودیان هەبێت. ئیمساڵ بۆ ساڵی دووەم ناوەندی زانکۆ پەیمانگای سلێمانی و بە هاوبەشی لەگەڵ دەزگای ڕۆشنبیری نوری حیکمە لقی سلێمانی هەستا بە سازدانی پانێڵی ژیانەوە ئامانج لەم پانێڵە بەرهەمهێنانی گەنجێکی ئیمانداری خاوەن بەهای ئامانجداری پلاندارە کەوا بکات هەم بە ئیمانەوە بەرەو ئامانجی خۆی بڕوا و هەوڵدەین ان شاء اللە ساڵی نوێ بکەینە وێستگەیەک بۆ نوێکردنەوەی ئیمان و ئامانجی خەڵکی. دکتۆر بەختیار تاڵەبانی، دکتۆر تەحسین حەمە غەریب و دکتۆر دیاری ئەحمەد قەساب لە ژێر سایەی زانست و ئەزموونیان دەستیان خستە سەر دەردەکان و دەرمانەکانیشیان نمایش کرد. ئەوان کۆک بوون لەسەر ئەوەی کە گەنجێکی تەندروست، ڕۆشنبیر، بەرپرسیار، بەسوود، خوێندەوار و دڵسۆز کۆڵەکەی هەر کۆمەڵگەیەکی تەندروستن، ڕوویان کردە حەشامەتی ئامادەبووان و پێیان وتن، کۆمەڵگە و وڵات و بەهاکانمان پێویستیان پێتانە، بۆیە لە ئاست ئەو بەرپرسیارێتییەدا بن. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.